لە سنووری قەزای سۆران یەکەمین فیستیڤاڵی وەرزشی لەلایەن چەند وەرزشوانێکی ئەم سنوورە بەڕێوەچوو. بەشی وەرزشی زانکۆی سۆران بە مەبەستی گرنگیدانی زیاتر بە وەرزش لەم دەڤەرە فیستیڤاڵێکی وەرزشی ئەنجامدا. ئەم فیستیڤاڵە لە پێنج چالاکی وەرزشی جۆراوجۆر پێکهاتبوو کە لەلایەن هەشت گرووپەوە چالاکیەکان ئەنجام دەدران و براوەکانیش خەڵات کران. فستیڤاڵی وەرزشی ساڵانە پێویستە زۆر لە وەرزشی بەتایبەت لە زانکۆی سۆران لە وەرزشی بکرێتن، چونکە پێویستە هەم لە خۆشییە و هەم بۆەوەی مێشکت دێتەوە سەرخۆی یاریەکان بکرێت و وینانەوەی یاریە کۆنەکانیش. فستیڤاڵێک لە زانکۆی سۆران بەشی وەرزشی بەڕێوەچوو، منیشی قوتابی بەشی یەکەم توانی بەشدارم لە فیستیڤاڵەکەدا کە توانیم پلەی دووەم بەدەست بێنم. یەکەم جارە فیستیڤاڵێکی وەرزشی لە زانکۆی سۆران بەڕێوە دەچێ کە لە چەند بڕگەیەک لە خۆی گرتبوو ڕاکردنی ناوتەلیست و شانۆ و پێشبڕچی خواردن و ڕاکێشان و گریس و هێلکە و مڵاک کە بەردەوام بن لەو فیستیڤاڵەوە کە یارمەتیمان بدەن ساڵانی داهاتوو و هیوای ئەو قوتابیان نەمرێت. و بەشێک لە وەرزشوانان و بەشداربانی ئەم فیستیڤاڵە باس لەوە دەکەن ئەنجامدانی فیستیڤاڵی وەرزشی گرنگی و بایەخی تایبەتی هەیە بۆ پێشاندان و بەرەوپێشچوونی وەرزش و جۆرەکانی وەرزش. دەشڵێن تاوەکو ئێستا لایەنە پەیوەندیدارەکان نەیانتوانیوە سوود لە وەرزشوانانی ئەم دەڤەرە ببین و وەرزش بەرەوپێش ببەن. هیوادارم لایەنە پەیوەندیدارەکان بتوانن زیاتر گرنگی بە وەرزش بدەن و جگە لەمەش ئافرەتانیش بتوانن شان بەشانی کوڕان و پیاوان بەشدار بن لە وەرزشی. بۆ نمونە ئێستا ئەمڕۆ وەکو تاکە ئافرەت بەشدارم لەو فیستیڤاڵە. یاری فەردی لێیە، بەڵام وەکو پێویست گرنگی پێنادرێتن. ئەگەر چۆن بڵێ ساڵێ جارێک ئەوها لە فیستیڤاڵەکان گرنگی پێ بدرێت، لە ڕاستیدا هیچ مەجالەتی هیوا زۆر نەکراوە بۆ وەرزش. هیوادارم لە داهاتوو ئایندە زیاتر پەرە بە وەرزش بدرێت بۆ ئەوەی وەکو وڵاتانی دیکە زیاتر ئیهتیمامی وەرزش زیاد بکرێت. ئەگەرچی سنووری قەزاکانی سۆران ڕواندست چۆمان مێرگەسۆر، وەرزشوان و یاریزانی باشی هەیە، هەروەها بەشی وەرزشی لە نێوزانکۆی سۆران بوونی هەیە، بەڵام ئەمە بۆ یەکەمین جارە فیستیڤاڵی وەرزشی لەم سنوورە ئەنجام دەدرێت. وەرزشوانانیش هیواخوازن وەرزشیش وەک بارەکانی تر فەرامۆش نەکرێت. خالصفکری کەیێنێن سۆران.